کۆماری عراق لەگەڵ دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک لەگەڵ بەڕێوەبەرانی فەرمانگە خزمەتگوزاریەکاندا کۆبوو و تاووتوێ ئاستی پێشکەوتن و خزمەتگوزاریەکان و ئاستەنگ و کێشە و گرفتەکانی بەردەم پرۆسەی ئاوەدانکردنەوە و کاروانی پێشخستنی شارەکەی لەگەڵدا کردێن. باشان لەگەڵ ئەندامانی ئەنجومەنی پارێزگادا کۆبوو و لاوتەیەکیشدا خۆشحاڵی خۆی بە تەبایی نێوان پێکهاتەکان دەربڕی و ڕایکەیان. خۆشحاڵم کە دەبینم پێکهاتە جێجاکان لە یەکتر نزیکن و لە نێوان خۆیاندا تەبان و تاکیدشی کرده و مادی 140 ماده ایشی دستوری و زیندو و بردام دبه لاجب اجیه کرنی برگه کانی ارا جوابیستی داوکاری و راست کرده و پیدایستی کانی شارکه بو بلنی دا همو دا هاوکاری ایشی دارو دا نشتوانی شارکه بکا با پیشخستن و دابین کرنی سرزم خزمات وزاره کانو شار سر کردنی چشو گرفته کانیانو دا کچی کاری کی سرسختی مافی دا نشتوانی کرکوک بیا هر ما اسواسی سردانکه دلگل فرماندکانی پیشمرگه که بو ستایشی رول زکانی پیشمرگه هم انجین و اندازگام نکانی کرد با پرستنی شارکه و دانشتوانکه به بجاسی راشگی اندازی پیشمرگه بشیشی گرنگی سیستمی برگری عراق و پیوسته و کری و پرچک بکریم دەبەدەوەکەوە بلۆکانی دکتۆر فواد ماسوم سەرۆک کۆماری عێراق لەگەڵ پارێزگاری کەرکووک و سەرۆک کۆئەندامانی ئەنجومەنی پارێزگا و بەڕێوەبەرانی فەرمانگە خزمەتگوزاریەکان لە کۆنگرێسی ڕۆژنامەوانی ئاوبەشدا لەگەڵ دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک دکتۆر فواد ماسوم خۆشحاڵی خۆی بە تەبای و برایەتی نێوان پێکهاتەکان و هەمانگی نێوان دەستگامنیەکان و ئیداریی پارێزگاکە دەربڕی بەڵام شیدا کە داکۆچکارێکی سەرسەختی مافەکانی دەرە و هاوڵاتیانی کەرکووک بێت و ڕایگەیاند بەردەوام دەبم لاوکاریکردنی ئیداریی کەرکووک بۆ بەردەوامبوونی کاروانی ئاوەدانی و پێشخستنی شارەکە دوای دەست بەکاربوونی وەک سەرۆک کۆماری عێراق بۆ یەکەم جار دکتۆر فواد ماسوم سەردانی پارێزگای کەرکووکی کردو لەلایەن دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و سەرۆک و ئەندامانی ئەنجومەنی پارێزگاوە پێشوازی لێکرا بارودۆخی سەربازی و سیاسی و ئابووری و خزمەتگوزاری ئەو پرسانە بوون کە سەرۆک کۆمار لەگەڵ یەکە ئیداری و سەربازەکانی پارێزگاکە تاوتوێی کردن لە کۆنگرێیەکی ڕۆژنامەوانیشدا دکتۆر نەجمەدین کەریم سەردانەکەی سەرۆک کۆماری عێراقی بۆ کەرکووک بەگرنگ وەسف کردو ئاشکرای کرد سەرجەم کێشە و گرفتی پارێزگاکەمان بە سەرۆک کۆمار ڕاگەیاندووە و دڵنیاین ئەویش لە ڕێگەی لایەنە پەیوەندیدارەکان لە بەغدا هەوڵی چارەسەرکردنیان دەدات ئەم هاتنەی جەنابی سەرۆک بۆ ئێمە زۆر زۆر گرنگە ئێمە بەڕاستی دڵخۆشین بەم هاتنە جەنابی سەرۆک ئەتوانێ ئەو پێداویستیانەی کە لە کەرکووک هەیە لە ڕووی ئەمنیەوە لە ڕووی خەدەمیەوە لە ڕووی بودجەوە هەمووی لەگەڵ سەرۆکایەتیەکان لە بەغدا لەگەڵ وەزارەتە معنیەکان لەوێدا هەموو پشتیوانی کەرکووک بێت هەر لە بودجەوە بۆ مەوزوعی مەفار بۆ مەوزوعی مەسفا بۆ مەسئلەی ئەمنی هەموو پشتیوانێکی گەورەمانە لەوێ ئێمە زۆر زۆر بەخێراکنی جەنابی سەرۆکەکەین و زۆر سوپاسەکەین بەناوی هەموو پێکهاتەکانی کەرکووکەوە هەر لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا دکتۆر فواد ماسوم سەرۆک کۆماری عێراق ڕایگەیاند بەڕێزەوە لە خەبات و بەرخودانی هێزەکانی پێشمەرگە دەڕوانین و پێشمەرگا بەشێکە لە سیستەمی بەرگری عێراق بۆیە پرچەکردن و هاوکاریکردنیانی بەپێویست زانی هەروەک ستایشی ڕۆڵی ئیداری کەرکووکی کرد کە توانیوێتی خزمەتی گەورە بە پارێزگاکە و سەرجەم پێکهاتەکان بکات و هەمووان لە خۆی ڕازی بکات زۆر خۆشحاڵ بووم بەو سەردانەی کە کردم ئەوڕۆ بۆ کەرکووک کەرکووک دیارە شارێکی خۆشەویستی هەمووانە شارێکە چەندین پێکهاتەی تیایە و ئەو پێکهاتانە وەکو برا ئیشوکارەکانی خۆیان دەکەن ئەوڕۆ هەستم نەکرد کە هیچ جیاوازیەک هەیە لە نێوان ئەو پێکهاتانە و زۆر بەڕێزەوە تەماشای خەباتی پێشبەرگە دەکەین و هاوکاری دەکەین بۆ پاراستنی ئەو شارە ئەوانەش هەر بەشێکن لە مەنسوومەی دیفاعی عێراقی کە پێویستە هاوکاری بکرێن و یارمەتی بدرێن پەیوەندیەکی زۆر بە تێن و بە گوڕ هەیە لە نێوان بەڕێز پارێزگاری کەرکووک و دەزگاکانی ئەمنیەتی و هەروەها دائیرەکان و لەگەر ئەنجومەنی پارێزگا
جگای رزلینانه لحن جگایک پیویست به همو هاوکاریه چی دکرین چون مبستکا لانجام دا خزمت کردنی کرکوک و دانشمانی کرکوک سرکوماری عراق تأچید شی کردوا صدو تل ماده چی دستوری و زیندوو بجه بجه کردنی شی سردم پیکاتکانی عراق سودمند دبن هر وکارا کردنی پروژه که سرگمام اوشی خست رود ریجه بر ربازه که سرگمام زلال داداتو اوی لطوانای دابد بو کرکوک و کرکوچکان دیکاتو سیاستی تفک گلکا پیرو دکات هلکود عزیز کانالی آسمانی کرکوک بۆ گفتوگۆ کردن لەبارەی ڕەهەندوو گرنگی سەردانەکەی مرۆڤی سەرۆک کۆمار و کۆبنەوەکانی لەگەڵ بەرپرسانی دارەوە ئەنجومەنی پارێزگا و بەڕێوەبەرانی